ئەمڕۆ لە دووەم ساڕۆژی دامەزراندنی کەناڵی ئاسمانی ڕێگادا تیمی نووسینگەی گەرمیانی کەناڵی ئاسمانی ڕێگا وەک ئەرکێکی نیشتیمانی و نەتەوەیی شارەدەی گوڵاڵی سەر بە شارۆچکەی خانەقینی بەسەر کردەوە کە ساڵ زیاترە بەهۆی کار و کردەوە تیرۆریستیەکانی ڕێکخراوی دەوڵەتی خەلافەتی ئیسلامیەوە ئەو شارەدە کوردستانیە ئێستا لە وێرانەیەک دەچێت هەرچەندە تیرۆریستانی داعشی تێدا نەماوە فەرماندەیەکی پێشمەرگا لەم ڕۆژەدا باس لە سەختی ڕووبەڕووبوونەوەی هێزی پێشمەرگەی کوردستان دەکا لەگەڵ تیرۆریستانی دەوڵەتی خەلافەتی ئیسلامی ناسراو بە داعش حەقیقەت ئەم تاریخەیە کە ئەم کاتە بوو ئێمە شەڕێکی قورسمان توش بوو لێر ئەلێرەوە ئێمە لیان ماندا دیار بە قەناسەکە شوێنەکەی لە شوێنەکەی ئێمە بەرزتر بوو بۆیە لە پشتۆ لەبان ئەوەی کە لەوە چوینە ئەو دیوی چوینە بەرامبەری بە هەربیجیلێماندا ئەوان شکان و ئێمەش تا چوارنی حەقەت شەڕەکە بەردەوام بۆ ئەوان شکان ئەوان زیک بوونەوە بەشەو ئێمە ئاگدار نەبین حەقت بەیانی زوو تەقیان کرد کاگەنر کە هات نێزانی ئەمە سافە کورتەیە کە ئەلێریا پەڕێوە قەناسەکە لەولیدا شەیدی کرد ڕەنگە کەم دیمەنی شارە وێرانکراوەکانی پاشنگ دیمەنیان لە جەرەولا بچێ کاتێک کە جەرەولا دەبینی تەنیا لەسەر زەوی قەباخەفی شەک دەبینی و هاوکات دەیان خانووی ڕووخاو لە دەیان گەڕەکدا ڕووخاون بەسەرێکدا حەزبی شۆی کوردستان بارەگاکەی لە جێگەیەک بۆ لە جەرەولا هەمیشە پاڵپشتی هێزی پێشمەرگەی کوردستان بووە هاوکات زۆر جاریش ڕوبەڕووی تیرۆریستانی دەوڵەتی خەلافەتی ئیسلامی ناسراو بە داعش بۆتەوە ئێمە لە ئەوە ڕۆژۆ کە داعش هوجومی هێنا سەر جەرەولا ئێمە هاوڕیانمان بەردەوام بوون لەم قەڕ قەرمان چۆڵ نەکردووە بەڵێ برادرانی پێشمەرگەش لەگەڵمانە بوون هەموو تەوزیعمەبان هەموو مقەڕەکانە و مقەڕەکێمە ئەوان زۆر مسەتر بوون بەسەرمانە چکەم لە برجەکەەوە ئەوان مسەتر بوون و مقەڕەکێمە لە چاڵیا بوو مقەڕ ئێمە برادرانی پارتی لە چاڵیا بوو ئەوان مسەتر بوون تەنانەت بە شەویش نەتدوێنە هاتچۆ بکەی غێری وە نوێ غرفە بە غرفە نەبێ ئەم ناو ژوورەکان بە شەویش بە ناو ژوورەکانە دیوارێنە بڕی هاتچۆیانە ناتوانانی دەشنە دەشتۆ سیارش بەهاتایە ئەوێ بە زۆر سەری خۆی بکرێن ناو مقەڕە ژمارەیەک ماڵ گەڕاونەتەوە بۆ گوڵاڵە بەڵام ئەو ماڵانە لە پەنجەی تەنیا دەستێک تێناپەڕن ڕێگا کە دووەم ساڵ ڕۆژی خۆی دەکاتە ویزگەیەک بۆ بەسەرکردنەوەی ئەو شارەدێ کوردستانیە لەسەر زۆر پرسی هەستیار ڕۆماڵ و راپۆرتی کردووە لە ڕۆژانی داهاتوودا بینەرانی خۆشەویستی تەلەڤیزیۆنی ئاسمانی کەناڵی ڕێگا ئاشنا دەبن بە چەندین بابەتی پەیوەندیدار بەو شارەدێ کوردستانیە کە ئێستا لە وێرانەیەک دەچێ و حکوومەتی ناوەند و هەرێمیش ئاوەڕی جددیان لێنەداوەتەوە سەرباری ئەوەی کە لە 23 یانزەی ساڵی پارەوە لە چنگی تیرۆریستانی دەوڵەتی خەلافەتی ئیسلامی ناسراو بە داعش دەرهێنراوە بڕیار محەممەد شارەدەی گوڵاڵە لە سنووری دەڤەری گەرمیان کەناڵی ڕێگا